ستاتلە بێت بینەرانی کورسات نیوز من هاوڕە تۆفیقم لە خەمشەی بەرنامەی پانۆراما پێتان گەیشتینەوە بۆ قسە و باسکردن لەسەر سەردانەکەی محەممەد شیع سۆدانی سەرۆکوەزیرانی عێراق کە بڕیارە بەیانی ڕۆژی چوارشەمە بۆ هەرێمی کوردستان ئەنجامی بدات لە ئێستادا گرنگی سەردانەکەی محەممەد شیع سۆدانی بۆ هەرێمی کوردستان لە چیدایە بڕیارە کە دێتە هەولێر لەگەڵ بەرپرسانی باڵای حکومەتی هەرێمی کوردستان و لایەنە سیاسیەکان بە دیاریکراوی پارتی کۆب بێتەوە دواتر دێتە سلەیمانیش ئەوەی کە وەکو زانیاریەکان ئاماژەیان پێدا و لە ئەجەندای سەردانەکەی سۆدانیدا هەیە دێتە سلەیمانی لەگەڵ بەرپرسانی باڵای یەشێتی نیشتیمانی کوردستان کۆ دەبێتەوە ئامانجی سەردانەکە چەند لایەنێکی دیاریکراوە یەک لەوانە بابەتی سەرژمێری کە لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان و لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان باسی دەکات هەروەها بابەتی نەوتی هەرێمی کوردستان کە بڕیاری لێدراوە ڕێگەی بۆری نەوتی سۆمۆ جارێکی دیکە هەناردەی دەرەوە بکرێتەوە هەروەها بابەتی بودجە و مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانیش یەکشێگە بێت لەو تەوەرە گرنگانەی کە لە سەردانەکەی سۆدانی دەیانەوێت چارەسەریشی یەکلاکەرەوەی بۆ بدۆزنەوە میدیاکان بە گشتی و هەندێک لە ڕۆژنامە عەرەبیەکان باس لەوەش دەکەن کە بەشێکی سەردانەکە بۆ قسە و باسکردن و گفتوگۆی لەگەڵ پارتی و یەکێتی بە ئامانجی پێکهێنانی حکومەتی داهاتووی هەرێمی کوردستان ئەمشەو گفتوگۆ ئەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری بەڕێز کاک ئەحمەدەرکی چاودێری سیاسی کە بە سوپاسەوە لە ڕێگەی سکایپ لە ئاکرێ لە بەرنامەی پانۆراما لەگەڵمانە کاک ئەحمەد سڵاوت دێبێ خۆشحاڵین لە بەرنامەی پانۆراما لەگەڵمانی گرنگی سەردانەکەی محەممەد شیع سۆدانی بۆ هەرێمی کوردستان لە ئێستادا چۆنە بینن سەرەتا سڵاو لە بەڕێز کاکە ڕێبینەرانی کەناری کورسات نیوزی خۆشەویست یعنی سەردانی محەممەد شیع سۆدانی ئەو خاڵانەی کە جەنابت ئیشارەتت پێدا هەندێکیان ڕەهەندی ئابووری هەیە ڕەهەندی سیاسیش یعنی وجودی هەیە لەم سەردانە تە ڕەهەندی ئابووریە ئێستا مەوزوعی دووبارە یعنی هەناردەکردنەوەی نەوتی هەرێمی کوردستان هەروەها مەوزوعی بابەتی مووچە بابەتی بودجە هەروەها ڕەهەندی سیاسیش کەمتر نییە لە ڕەهەندی ئابووری لەم مەرحەلەیە چەندین یعنی ئێستا پێکنیانی حکومەتی هەرێمی کوردستان هەمیشە فاکتەری ناوخۆیی ئەم جارە یعنی هاوبەشەکانمان لە ئیتلافی ئیدارەتی دەوڵەت کە لە هێزە شیعەکان بە چاوی گرنگ سەیری پێکنیانی ئەم حکومەتە ئەکەن سودانی خۆی لە ناو جوگرافیای شیعەیە چەند هاوکێشە هەیە کە پێویستەوە بۆ رایگشتی خۆمان ڕوون کرێت سودانی خۆی لە چۆن ئێمە لە گۆڕەپانی ئەتوانین بڵین لە عێراق سێ گۆڕەپانی سیاسی هەن گۆڕەپانی سیاسی کوردستانی گۆڕەپانی سیاسی سنی گۆڕەپانی سیاسی شیعی لە ناو شیعەکانە مەجموعە هاوکێشە هەن کە کاریگەری خۆی لەسەر سودانی هەیە سودانی تموحی ویلایەتی دووەمی هەیە لە ویلایەتی دووەمەکە چەندین کۆسبی هەیە یعنی هەندێک کەساتی لە ناو ئیتاری تەنسیقی بەڕاستی نا یعنی ئەگەر ڤیتۆان هەیە لەسەر دووبارە کاندیدنەوەی سودانی بەڵام ئەگەر ڤیتۆشیان نەبێ ئەیانەوێ بە مەرجی خۆیان چۆن لە ویلایەتی یەکەم لەژێر چەتری ئیتار بوو بە سەرۆکوەزیران هەر ئەوان بە حەقی خۆیان ئەزانن کە سودانی لەژێر چەتری ئەوان ئەگەر شانسی دووبارە خۆی هەڵبژاردنەوەی هەبێ بۆ خۆڵی دووەم بەڵام سودانی خۆی تۆمۆحی خۆی هەیە ئێستا خۆی هاوپەیمانی لەگەڵ سێ پارێزگاری مهم کە زیاتر لە 30 دەنگ کورسی بۆ زامنەکەن محافظی بەسرا محافظی کەربەلا محافظی کوت هەروەها زۆر ئەڕوانێتەوە کە یعنی پەیوەندیەکی باش هەیە لەگەڵ لایەنە کوردیەکان بە تایبەتی یەکێتی و پارتی حتی لایەنەکانی تری کوردی کە نێونەرایەتیان هەیە لە بەغدا کەواتە ئەو هاوکێشەی خۆی یعنی ئەوەش مەوجودە کە چاوەڕێیە سودانیش هەروەها گەڕانەوەی تەیاری سەدری بناوي تحالف يعني تياري وطني شيعي يعني روتي اجتماعي شيعي كسوداني قريو لسر أماءك هل وها قريو لسر باردوخ نيو دولتي شكا كتا استوانيتي بالانس نيوان هيزا كاريجيريا هريماتي نيو دولتي كان وكو ايران وامريكا تا استا بباشي ام توازن الراغري يتن لم برسوا بي باشا لم قوناغا هم دروي آبورية و کە شەریکێکی ڕاستەقینەی کورد هەبێت لەم قۆناغە لە دوای تەوابوونی هەڵبژاردن کەواتە ئێستا یعنی یەکێک لە خاڵەکانە کە لەوە ئەچێ سودانی خاڵی سیاسیش بۆ ئەوە نزیک بوونەوەی هێزە کوردیەکان بە تایبەتی پارتی و یەکێتی بۆ دروستکردنی حکوومەتێکی تازە یعنی کەواتە ئەتوانین بڵێن هاوکێشەکان یعنی سەردا هۆکاری سەردانەکان زۆرن بەشێکی ئابوورییە بەشێکی سیاسیە بەشێکی پەیوەندی بە باردۆخی ناوچەکە هەیە بەشێکی پەیوەندی بە خودی بیرکردنەوە و تموحی سودانیە بۆ ولاتی دوام کە
والله هي أمي ما مص أحمد أمي لسر أم بابتي يعني خلي دومي جاري شديكال وجارنوي محمد شيع السوداني بسرق وزيراني عراق توزير راوسين قفتو قوي لسر بكين يعني كواتل لم سردانة دا سوداني ديويت چون عليها كرد علي بطيريك دو نشانة بشكيني دي چان اويا خواستو دا خوازيكاني كرد تار راديك كتا اساش جيبجي كردو وزور جار يعني ك لبابتي ناردني موچه طيب سامي امزاي ناكا سوداني لسر برپرسيارتي خوي اينيري دیار امانه وکو کارتیک چون الیها لگل کرد وکو باجون بکار بینه و اساس کدیت هریمی کردوسان لگل این سیاست کام به تعبتی پارتی یشیتی گفتگو دکاد و دیوی حکومتی شی هریمی کردوسانی به ازو یا گرتو پیک به کلا برجاندی خوی بیه که وقتا آمریکا سودانی بایدید و کوتمن بتریک دیوی دو نشانه بشکنه دتواند ل جارشی دیکا کاندید بناوی با پستی سرگوزیرانی عراق یعنی پشتیوانی کردو بتعبتي بارتي وشيتي بدس بينه يعني ترى ديك من وكو اشارات بيدا ترى ديك توانيوت يعني اگر سيري لما وي ام دو صالي يعني لما جي تشريني كم صالي 2022 لكادي بيداني متمانه بحكومه السوداني تا يعني تا استكي زور توانيوت متمانه هيز كرديا كان كان انه نراتيان هلا برلمان عراقي نكتنها بارتي وشيت حتى بيوندي لغر هيز يغرتو كوملو نوينوي او هيزاني ك يعني نو نراتيان للبرلمان باش يعني سيرم كردو ولا سلوكي فراكسيون لانداماني ام هيزانش جورك يعني لمتمانيان بسوداني سوداني غريو لسر ام خالاكا بلام كوس بكان زورن كاكاوري يكك لكوس بكان استخو ايما قانوني انتخابات قانوني انتخابات خوي قانونك مال هي بوينت حوت او قانوني كانتخابات هالبجاردني باريس كان لكوتاي صالي 2020 كرا هولك هي حتى لناو اطار بووي ام قانونا عديل بكريت شون كأم قانونا خوي لخويا خالك يار متي درب السوداني وكو إشارات بيدا هاو يعني هاو بيماني لقر سيلة محافظي زور كاريجر لنا وشكل خوي أسعد عيداني محافظي بصرة محمد المياحي محافظي كوت محمد جاسم الخطابي محافظي كربلاء كأمانة دوري سيشل كرسي زامنا كلب السوداني سوداني أجر خوي هل بجيري لبغداد لاني كان بيز بوسي كرسي هنا كأوه أبيت الرقم كي زور لها وكيش جغرافيا شيعية ك لقد تياري الصدري اشتا استا لقفتوغو قنادي قفتوغو نهيني هي لقل الصدرية كان صدرية كان اشتا استا بيدنغ لأداء سوداني زور زر عربا كان علينا السكوت علامة الرضا كمعنى بيدنغي كواتا هيج بيتوكي أوتوان لسر كساعتي سوداني نية دو حتى تا استا لهاوكي شهرماتي تا استا توانيو تي بالانس توازن لنوان لانا كاريغر كان لبريار السياسي عراقي بتايبتي كومار اسلامي ايران وولايات اغرتوكان امريكا لمشت وانيو تي تا رستي تا حد كي زور سركوي بويا غريوش اكل سركورد خوشي ازاني يعني ببي ام سيستمي تازي هالبجاردن يعني بيش بيني اكريت ك بتايبتي يشتي و بارتي شوكا يشتي نشتماني كردستان لناوچه كردستاني كان دروي هريم هيزي كما يعني لكركوك لنينا ولا صلاح الدين وديالا هر وها لناو خوي هريم كردستان بتايبتي استا زیادبونی دنگکانی چتی لا حلبجادنی پارلمانی کوردستان و هر وها بو گریوش زوره کلا سر هیزه کوردستان کاریگرکان بتایبتی پارتی و یچتی که امانه اتوان سروی 50 کرسی بو زامن بکن له حلبجادنی داتو بو ی اوی ک باس مانکر من هاورام لکل جناب بل ام ها او کیش سیاسی او طموحی ولایت دوامی سودانی ل سردانکی بشکی پیوندی بو بابتوهه زور باشه سودانی کاتی ک دیت هریمی کوردستان یعنی براسی با چاره سرکردنی کاملا که شدید به تایبتی جنابت کردید به دور رهند، رهند سیاسی که رهند عبوری که ولی بجاره کاملا به تایبتی گرنگ باز کرد رهند سیاسی که یکه اوانه بون به تایبتی جاره شیدی که کاندید بونه اوی با پوستی سرگ وزیران وروار را گرتنی بالانسی یعنی هیزی خوی لحیز حریمایت یکان و نیو دولت یکان ولی بر رهند عبوری که توزی بخین برباسو گفتو گو بریار دراوه که نوتی هریمی کردوسان جاره شیدی که لرگی سوموه هنرده دروب کریده و بتایبتیش یعنی لکومنوی انجمنی وزیرانی عراق یعنی خودی سودانی وزیرکان یعنی رزامند بون لسر اوی که تیچوی نوتی هریمی کردوسان برستر بیه لچاو تیچوی برمینانی نود لناو راستو لباشوری عراق یعنی دست پیکردنوی نود لهریمی کردوسان لرو آبوری کوا تا چند گرنگ با هریمی کردوسان لروی آبوری و جارشی دیکه دستکوتنو چون علی مسوگر کردی موچه و حتنی لبغداوه و با سودانی و بغدا اما تا چند گرین که لروی رهندی آبوری و ماماس احمد خوی بشه که یعنی دوباره هنر نوتی هریمی کردستان پیوندی باو با
پەیوەندی تازە هەیە لە نێوان تورکیا و عێراق بە تایبەتی لە دوای سەردانی ئەردۆغان بۆ عێراق لە مانگی چوار لە مانگی نیسانی رابردوو کە چەندین ڕەهەندی لەخۆ گرتووە کە ڕەهەندە ئابوریش یعنی ڕۆلی هەبوو لەم سەردانە بە تایبەتی ئەوەی پەیوەندی بە ڕێگەی کەشەبێدان هەیە یاخود تەریقی تەنمیە بۆیە دووبارە بەڵێ من هاوڕام لەگەڵ جەنابت دووبارە هەنارکردنەوە نەوتی هەرێمی کوردستان یعنی خۆی لە خۆیە ئەمە بابەتێکی گرنگە بۆ هاوڵاتی بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان لایەنی کەم کە ئەوەی بە پەیوەندی بە ئابوری هەرێمی کوردستان هەیە یاخود ئەڵێ التیزامات لەسەر هەرێمی کوردستان ئەمە زامنی ئەوە ئەکە کە دووبارە هەناردەکردنی نەوت یعنی بۆ ئەوەی تووشی هیچ کێشەیەکی ئابوری نەبێت لایەنی کەم لە ساڵی داهاتوو لە 2025 بۆیە ئەم ڕەهەندی ئابوریە خۆی سوودانیش توانیوەتی تا حەدێکی باش لە لەخوێندنەوەی واقعی یعنی واقعی ئابوری ڕۆژهەڵاتی ناوەڕاست هەروەها سوود وەرگرتن لە مجموعە خالق تا ئێستا یعنی توانیوەتی یعنی مجموعە پەیوەندی باش دروست کە لە مەوزوعی ڕێگەی گەشەپێدان کە لەگەڵ ئیمارات لەگەڵ قەتەر لەگەڵ تورکیا لەگەڵ عێراق بەڵام هەرچەندە ئەم مەوزوعە هێشتا جاری زووە تو بڕیاری لەسەر بدەیت چونکە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە قۆناغێکی گواستنەوەیە لە قۆناغی دووبارە داڕشنەوەیە ئەتوانێ بڕێ ئەگەر داڕشنەوە پەیوەندی بە حدودی سیاسیش نەبێ گۆڕینی سنوورەکان بەڵام لایەنی کەم دروستبوونی چەندین کارتەلی ئیقتصادی گەورە کوردستانیش ڕۆڵی خۆی ئەبێت یعنی لە مەرحەلەی داهاتوو عێراقش بەگشتی بۆ نمونە لایەنی کەم لە مەرحەلەی داهاتوو مەوزوعی غازیش کە ئەچێتە یعنی بازاری ئابووری و هەرێمی کوردستان بە تایبەتی و عێراقش بەگشتی ئەتوانێ هەم وەبەرهێنەری غاز بێ هەم بۆ گواستنەوەی غازیش بۆ ئەوروپا ئەتوانێ یعنی ڕۆڵی خۆی ببینێ بۆیە هاوکێشەکە یعنی ئەمە پرۆژەیەکی زۆر گەورەیە پەیوەندی بە یعنی ڕەهەندی ئابووری هەیە کە حتی بۆ نمونە حتی شەڕی غەزە بەو ئەخیرە یعنی هەندە ڕەهەندی ئابووری بۆ شەڕەکە هەیە بۆ نمونە ئەسرائیل هەوڵ ئەدا بۆ دروستکردنی مەمەڕی بن گوریۆن یاخود ڕێگای بن گوریۆن هەروەها ڕێگای داود لەلایەکی تر کە ئەوە هەمووی یعنی کە ئەم مەمەڕی بن گوریۆن دروست بێ کەمەکە لە قورسایی و کاریگەری قەناتی سویس مەسری هەروەها بینای چواردەری پاکستانی کە هەوڵەدا بەڵام بەهۆی هەندە بابەتی ناوخۆی لە پاکستان ئەم مەوزوعە تەعجیل بۆ چونکە ئەگەر ئەم مینای چواردەریش دروست بێ کاریگەری لەسەر مینای دوبای هەیە بۆیە ئەتوانێ بڵێ شەڕەکی زۆر گەورە یعنی نێودەوڵەتی حکوماتیە ئێمەش دوور نین یعنی بەداخەوە ئێمە حەزمان کرد ئێمە کورد خیتابێکی یەکگرتوومان هەبە یعنی وردبینیەکمان هەبە خوێندنەوەی واقعەکەمان هەبە بە یەکگرتوو بەڵام بەداخەوە ئێمە ئەتوانین بڵێ بە تایبەتی لەم فترەیە یعنی ئەو دابەشبوونە لەناو هەرێمی کوردستان پێدوانی یعنی هاتنەکەی سۆدانی زیاتر بۆ کۆکردنەوەی نێوماڵی کورد و هەروەها ڕێخستنەوەی و جارێکی دیکە ئامادەکاری وەکو جەنابت بدەڵێ بۆ ئەو هەموو قەیران و کێشە و ئاڵنگاری قورسانی کە لە ناوچەکە هەیە و یعنی بە دووریش نییە بەڕاستی کە عێراق لە هەندێک بابەتی یعنی ئاڵۆزی سەربازی و شەڕەوە تێوە بگلێ بەڵام یعنی سۆدانی هەنگاوەکانی لە پێشینەیە بۆ ئەوی کە چۆن ڕەلی تا ڕادەیەک بەر بۆ ئاڵۆزیانە بگرێ ئەگەر هاتوو بەرەوچی عێراقی گرت ئەو کاتە عێراقیەکان بە هەرێمی کوردستانیشەوە لە هەرێمی کوردستانیش بە سەرجەم پێکاتەکانەوە بە تایبەتی پارتوێشێتی کۆک و تەبابن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم مەترسی و قەیرانانە بەڵێ من هاوڕاتم لەگەڵ جەنابت بە تایبەتی ئێستا لە دوای کۆتایی هاتنی هەڵبژاردنی ئەمریکا و دووبارە هەڵبژاردنەوەی ترامپ ئەوەی یعنی ئەوەی پێشبینی نەکراو بوو کە ئەو سەرکەوتنە گەورەیە حتی لە کۆنگرس و لە یعنی لە کۆنگرسی ئەمریکی لە ئەرجومەنی پیران و هەروەها سەرکەوتنی لە هەڵبژاردنی ئەمریکا ئەوەی یعنی بەدیەکرێت لە ترامپ ئەم جارە ترامپی ویلایەتی یەکەم دوام جیاوازە بێ لەگەڵ ترامپی ویلایەتی یەکەم هەروەها یعنی یەکێک لە سەرۆکەکانە کە تۆ ئەتوانی لە ڕووی تەحلیلی سیاسی بۆ دەرکەوێت کە ڕەفتاری سیاسی ئەم سەرکردەیە چۆنە ترامپ یەکێک لەو کەسانەیە کە پێڵێ unexpected behavior یعنی ڕەفتارە سیاسیەکانی یعنی پێشبینی نەکراو نیو یعنی تۆ ناتوانی پێشبینی بکەی ڕەفتاری سیاسی چۆنە بێ کە ئەمە خۆی لە خۆی جۆرە زەختێکی فشارێکی دروستەکە سیاسەتێکی سابقی نیە ئابووری بەڵێ و خۆشی ئەمە دوا ویلایەتە بۆ خۆی کەواتە هیچ فشاری نییە یان هیچ بیرکردنەوەکی نییە بۆ ویلایەتێکی دوای ئەمە خۆی ویلایەتی یەکەمی کردووە لە 16 بۆ 20 ئەمە ویلایەتی دووەمە لە 24ەوە یان سەرەتا 25ەوە بۆ کۆتایی بۆ سەرەتا 2029 کەواتە نە فشاری لەسەرە بۆ ویلایەتی دووەم نە یعنی ڕەچاوی ئەمە ئەکا و خۆشی پێشبینی ناکرێت سلوکی یعنی ڕەفتارە سیاسیەکەی چۆنە ئەمە خۆی لە خۆیە فشارێک دروستەکە عێراقیش سودانیش گرێوەکە لەسەر تێکنەچوونی باڵانس بۆیە هەر تێکچوونێکی باڵانس مەترسی هەیە لەسەر
دولتی عراقی لسر خودی سودانی چوکش من اوکو اشارت پیدای که لا خاله بهزکانی او راګرتنی ام بالانس له نیوان هزه هرماتکان له عراق ام بالانس ته یک بچی کاریګری خو لسر عراق به لسر هریمی کوردستان شبه یعنی من هیوادارم یعنی لبریاری سیاسی لالان هزه سیاسی کوردستانیان اما بیر لو بکینه و قوناګه کی سخت بریوه ل روشاراتینا واس پیش بینی نکراوه یعنی اتوانی بل خالی ارینی و نرینی هه بلام ابي اما خوتا یعنی لسیاست ابي همیشه خود آمده که به همو اگرک بوی سودانیش لوهاکشانه دور نیه روخانی بالانسی البالانس دنیوان کوماری اسلامی ایران و امریکا لخاک عراق دوباره عراق گریت و بوم ربعی یکم بو چون لجاران لدوای روخانی رژیم صدام لدوهزارشه عراق گورپانی ململانه بو لنیوان هزه حریمات کان و نیو دولتی کان بلام توانیتی لدوای سرکوتینی لسر داعش لسر جنگی داعش لدوای 2016 و 17 توانیتی بجورک ام بالانس رابط بید بلام استجاره کتر ام ترسیانه هن بتایبتی شرکه غزه و تشنکردینی و دوائی استا گورپانی لبنانه که دورش نیه بیانی ام شرکه بگوارسه تا بوچن گورپانی تر و گورپانی عراقیش دور نیه لم شرکه که لناو چکه هن که احمد یعنی برای جناب دو کوچاودیری که سیاسی که سودانی دیتا ایریمی کردوسان و بتایبتی ام اگل سر یعنی او بشی که پیوندیه با پیکنانی کابینه نوی حکومت یاریمی کردستان کابینه دیم لنیوان لعنه سیاسه که با تایبتی اچیتی و پارتی پی دوائه هیچ دست پیشخریک یا خود هیچ یعنی آمدکاری و پلانی چیه به بو امدو لعنه سیاسه که دیانه حکومت یاریمی کردستان پیک بینن و آمان جی شیتی یعنی لزوترین که تا حکومت یاریمی کردستان پیک بید بو اوی که تا رده اک اگر گرژیه که بو بیل بابتی پیش حال بجاردن یا خود لدوی حال بجاردن همو ما نزانی یعنی دوخه که تا رده اک آرام مل هرمی کلوسان بلام ام بیوید ام آرامی بقوزیت و حکومتیشی هرمی بیس پیگ بی بو پشتیوان بی بو سودانی و بو حکومتی عراقی پلان و پیش نیاریه؟ یعنی من بدوری نابینم بدوری نابینم دست فشخریه که هبیان لانی کم روله که هبی بو نزی کرنوی بو چنکانی یه چتی و پارتی من يعني كوات حتى سردانة كشي ك تنها هولير نيا سردان سليماني شكل شاو كوي ببرز كا باف الجلال طلباني سلوك يشتي اجتماعي بويا جرينجي يشتيش لمعادلة كردستاني وعراقي كان سوداني يعني أزاني خود شون لقونا غير كمكان هميشة يشتي بسياسة واقعية كاي كهميشة على بغاء عمق استراتيجي هرمي كردستان توانيتي كأم سياسة كرولي خوي هبو وسلم را كأم سياسة سياسة كي واقعيانة وأنجامي باشيش هبو يشتي اجتماعي كردستان بتعبتي لدواء 2021 لچندین ویزگو ویزگی هلبجاردن ویزگی سیاسی تحقیق را و بتوانیتی سرکوتن بدست بینه بونمونه لموضوع سرو کومار سرکوتن لناوچه کردستانی کان لیدروی حریم لحلبجاردنی پارزگاه کان لحلبجاردنی پارلمان بویا استا جورک و جورک کان حتی هیز عراقی کان استا یعنی درک کان که جورک لبالانس گرایتا ولا حریم کردستان یعنی ناتوانی بلی هیزه کی سیاسی تنها قورغی همو دا صلات سیاسی اکا استا یشتی نشمانی کردستان رولا کی گرنگ هیا سلمین را بو همو هم بو ناخو حریم کردستان هم بو لانی عراقیش که یشتی نشمانی کردستان که زور زر علیه بدیلی یشتی نشمانی کردستان هر یشتی نشمانی کردستان بویا عمل لحقیقتا که لمعادله عراقی کانش رولی خو هه بو سودانی یعنی من بدوری نابینم حاول بده پیش دست پیش خریه که بل انی کم نزیکونه دروس کله دیوان پارتی وی چتی شو که استابوت ضروره یعنی هم ام سی فاکتورانه یعنی هم ضروره که بول نا خو هرمی کردستان که دوباره دارش نو دوباره بنیان نو مؤسسات هرمی کردستان لسر اساسی هلبجاردن و هر وها هاوبشی کی راستقینه دروس پر لنیوان یچتی و پارتی بتایبتی سودوار کردن لحلکانی رابردو ام عقلیت کونه که اداره قورخکاری خود یعنی تاکلانه اما یعنی نمینه لانی کم ابی بریارکان بریاری جماعی بن باردوخی روشالاتی ناوراست و باردوخ نیو دولتی که هر وحا فاکتری عراقیش که سودانی بتایبتی هر وحا هزکانی تحالف اداره دولت درک به مترسیک اکن که ابی لانی کم سا گورپانی کردستانیش به کشه به و بینی من حتی موضوع کوتای هنان به کشه سلوکی پرلمان که محمود مشهدانی به چر روزه کل بجره امش وکو خو آماده کردن با قناقه که سخت که لانی کم ابی ام دیمکراتی توافقی که لعراق هیا بپارزه چون که جناب تزانی زیاده لسالک دیسان يعني بوستي سلوكي برلماني عراق بي يعني بولا بوشايا بو تنها اداره اكرا لليان محسن مندلاوي جيغري سلوكي برلمان بلام لروجا كان اداهتو محمود مشهداني توان راوكو سلوكي برلماني عراق هل بجيري بويا استا ارستكا بو اروابو كم كرديني جاوازيا كان بو نزيكتر بوني زياتر
عمل بغا بینی ما لروجانی دهاتو استاش او لحساباتی سودانی شکا لسرادانکی بیانی لانی کم نیزیک بونک دروس که لنیوان پارتی یچتی بود دروس کردنی حکومتی هرمی کردستانی دهاتو کاتا هل سر ولا او بالانسی یزی که جناب دامجد پیدا که گراوتو بو ساحی سیاسی لهرمی کردستان و اعتبارو یعنی چونالی حساب بو کردنی بتایبتی شیتی نشتیمانی کردستان ل قناغه سیارکان و هر و حال او گورانکاریانی که استا یعنی بروشی دنیا و ناوچکو رجلاتی ناو راستو تارادیکش عراقو ریمی کردوسانی گرتو تاو یعنی کاتی که دبینین سودانی دیوی بیتا کردوسانو بیتا شاری استیمانی و لگل برپسانی بالایی که تیشاکو بیتاو کواتا معناو مغزایشی جیوازی هی که بله ام لین سیاسی شکل لی یاریزان سرشیکان لگورپانی سیاسی ریمی کردوسان و عراق باید دید لیرا پیشنیارو پرسوراو یعنی بابتکانی به هندو رگری بله که کاره من اتوانم به زانستی ولامی جناب داره خوی یعنی اندیکیتور هی لتحلیل سیاسی مؤشر تو لچند جار یعنی لتاقیگی البجاردن و سیاسی گریو کراوا الین یچتی نشمانی مثلا بو نمونه کې شی نه خو هبو او هیزانه او یان کس کی یان هیزک بچی ته درو یچتی هیزی دروس کنه توانی کرسی دو کرسی درو به نه کواته بدیل یچتی هر یچتی اگر دور یعنی اگر بر رقم شماره کس لګل کړ یچتی نشمانی کرسان توانی ته له حلبجاردنی پرلمان له حلبجاردنی پارسګاکان شماره یک نه ناوڅه کردستان کان دروی حرم بینه یعنی بو نمونه لکرکوک لنینوال صلاح الدین لدیاله بدنګ بشماره اما جمعه یک بون پارتی جمعه دوام بکه او خوی لخوی یعنی زور را هنده گریره تا دوائی لحل بجاردنی پارلمانی کردستان زیاد بونی دنگکان یشتی لهمو لهمو ناوچکان بطایبتی لسلیمانی لحولیر هیزی دوام با 23 کرسی لکوی نو پین جاران 21 کرسی بو لکوی سات اما اگر به نسبت تناسب سیری که زیاده یکی زور باشه زیاده بدنگ با کرسی او خوی لخوی مسیج همه نیری بونا خوی حرمی کردستان بله مسیج گرنگتر استا لناواندکانی بریاری سیاسی لبغدا بله استا یچتی نشتیمانی کردستان به سروکاتی کاک بافل به هیزه کی تازه به سیاست کی تازه بله یاریزانه کی سرکیه و رولی زور گرنگه لمعادله کردستانیت کان و عراقی کان و حرمات کان بوره اما استا خالی به هیزه ام خالا یعنی ام قصایل چوی سرچاوه اگره سیچوار تاقیقه یا خود توانه بله ویزگی هلبجاردن و ویزگی سیاسی تاقیق راوه که توانی و یچتی نشتیبانی کردستان هم مسیجی متمانه با جماوری خلق کردستان بنیره هم با بغاش بنیره که واتا اما استابوی تا امری واقع یعنی لوانه هنده هیزی عراقی فتره اک لفتره کان وات تیگهش بو که تنها هیزی که سیاسی لحریم کردستان هیا یعنی یچتی کشی ناخوی هیا یا مجموعه کشی تره بلام استا سلمر را که بدیل یچتی نشمانی کردستان هر یچتی نشمانی کردستان بدل نیا بابت شکی گرنگ کاگ احمد که یعنی قصو باسی لسرکه لب سردانی سودانی بوریمی کردستان لگل برپرسانی بالای یعنی لین سیاسی کانو برپرسانی بالای حکومتی ریمی کردستان بابتی سرجمیری هم وانا زانین که لمانگه دا یعنی 2021 سرجمیری گشتی لعراق دست پیکا و لحریمی کردستانیش کرد کمالک مترسی هبو با تایبتی لسه سرجمیری لنوچه جناکو کن و ام سرجمیریانه لرگه هولکانی سروکایتی کمار لرگه سرو کمار مرز دکتر عبداللطیف یعنی توان را تار را دیک داخوازیکانی کرد جیب کریته و لبابتی سرجمیریه و ل یعنی کومونی انجمنی وزیرانی عراق بینی من یعنی محمد شیع سودانی خسته بر باس و گفتوگو و تار را دیک داخوازیکانی کرد و مترسیکانی شیر روین رایه که بیانی سودانی دیته یه را باسی ام بابت گرنگ کی چاره نوسازه به تایبت بو همو عراقی کن به تایبت تر بو حریم کردوسان لنیوی شیانده نوچه جناکو کن کرد اگر دا خوازی کنی جه کرابیت و لبابتی سرجمیریه ایتر بو چی ده ترسه و بو چی دیوه ام بابتش جاریشی دی که بیانی لگه سرگوزیرانی عراق تاو توی بکاتو که که آوره خود برز دزانی لموضوع احصا یعنی سرجمیری اشتکی سروشیه لهمو دولت کان اکره بونمونه لعراق احصای 57 هبو 77 هبو 87 هبو 97 هبو بو دو سرجمیری کرا لعراق لسالی 97 هبو لحریم کردستان
سالی هشتا و حبوش که برست ازانی لدوای راپرینی سالی نویک یعنی پیوندی نما لنوان پارزگکانی هریمی کردستان لگل حکومتی اوکاتی رجی ببحث که لناوشکانی حکومتی عراقی لنو حوت سرجمیری کرا اوی من یعنی ببی او زانیاران دستم کوتو پیش اوی برنامه که امرو کوبنوی کبو سودانی که رچاوی ام خالانه یوانه که جگه گمان و ترسی هیزه کردیکانه بطایبتی به های ماده 140 که موضوعی سرجمیری شتکی شروشتیه اگر پیوندی به پیلان هبه که وزارتی پیلان با اوی بزانه یعنی آمارت راستقینکی هاولتیکانی چنه بو موضوع پیلان و بو تخطیط و اما کسی که سروشتیه لهمو دولت کنه کره بلا اویش من اوی دستم کوتوتیان که بون به نسبت ناوچکانی ناوچه جیناکو ککان ناوچانه پیوندی با ماده 140 هیا که لجنه یک دروسه به ام سرجمیریه لم ناوچانه اکره بلام انجامکان اعلان ناکره تا او حدد وای احصاء سالی 57 اکره تا پیور کلم حالتا سیرکن که یعنی اگریت ورگو ریشه که بو احصاء که سالی 57 او کاتا اتوانین اما وکو بناما ببیت وکو بناما من اوه وکو زانیاری دستم کوتوه که پیش حاطنی برنامه زانیاری کنی تو زور دروسو تا بلا ما بزمشتی چی که جوتره و دلین یعنی با تایبتی که تی احساکه اکریل نوچه جنهو کن با تایبتی لکرکوک دینن براور دیده کن لوی احساک سالی 57 یعنی اما نازم تا چند وای اما براورده اکریتو اگر براورده که دروز بو که تا یعنی پسند اکری انجام که بله که او انجام کی زور باشه براستی یعنی اتوانی بلند رولی سرک کمر دکتر لطیف هر و هر رولی هست سیاست کانی هریمی کردستان برای سرکی دست ناوش کردستان کانی در و هریم کات فهمی که اندامی چتی نشمانی کردستانه اما املا حضاتانه که رولی کی زور باشه آنها با بگیاندی دنگی کرد با نواندی بریار لبغدا اوی من ابینم اگر احصای 57 بکنه تبنما که اما زور باشه یعنی بتایبتی که وکو جناب تزانی سیاستانی تعریب و اوانه زیادتر لسالکانی 68 کرا و بسره و بتایبتی لسردمی بحثه که واتا احصای 57 اتوانی بده یک لباشترین احصای کانه که لسردمی ملکیت کرا و پیش روخانی رجیمی ملکی لسالی 58 یعنی همو پیورکان الان احصای 57 یعنی جورک لحصای عادلانه که اتوانی مثلا او کاتا موضوعی او عربانه هاوردکان که هاتون لناوشکانی تر بتایبتی لکرکوک هر وحل لناوشکانی تر چون که تعریب لکرکوک را ولی زور ناوشکی دروی هرم یعنی مثلا حتی گورانکاری لحدود اداری کان وکو جناب تزانی بونمونه چمچمال بشک بو لکرکوک استا لسلیمانی کلار و کفری هر وحل دوست خورماتی و قزاق و سربه کرکوک بو لکن راو بصلاح دین لموصل لزور به شارکانی که وجودی کردی جورک به سیاستی تعریب و هر وها گورینی یعنی حدودی اداری ام پارسگانه کرا کواتا اگر او پیور او بکریته پیور احصای 57 که او ببیو زانیاره دسمان کوتو که اما یعنی دنگی لسر دراو سودانیش بیانی ام خالص مناقشه اکری لکاتی هاتری بو هولیر سلیمانی بو او هیچ نبی یعنی او گمانو او ترسلای هزه کردکان دروست نه بو استغلال نکره ام سرجمیریه بو هند حساباتی سیاسی داهاتو چونکه ابي اما کوتای پیبر لگل جيبه ذکر دي ماده 140 اگر او احصای 57 بکره تبن امام برای من حل کی زور باشه او اتوانی ما فی گلی کرد لم پی ورا زامن بی باشه هر لسر ولا م بابت ابوریکو رهند ابوریکو تو زقسش کینو لسر بابتی سردانه که چونکه اگر یعنی لم سردانه ده یعنی محمد شیا سودانی بتوانه به تایبتی که شیه هنرده کردنوی نو جاری شکه وکو بریاری لیده و لگل تو شیه که چاره سری کرد و دیوه هنرده بکریته و اگر هم بابتا چاره سر بکریته و وکو دوتریت پیوندی هی بوی که یعنی تار را دیگ لبوجه سالی 2025 حکومتی عراقا پشکی ریمی کرسان با تاواتی لو بوجه ثابت بی که اما ثابت بو یعنی او کاتم مترسی لسر موچه و بودجه هرمی کردستان نامینه در توانیم بلین سالشی دیکی ارام با مچخوران و هر وحا با هرمی کردستان لروی عبوری و دیت اراو هرمی کردستان پی دوائه یعنی تر راده ایوه کار اصانی بکا با محمد شیع سودانی بوی که گرفتی با دروز نکر لبابتی جارشی دیکه دست پی کردنوی نردندروی نوتی هرمی کردستان لرگی بوری نوتی سومو براسی اتوانی بلا اما برجواندی یعنی برجواندی ها او بشه یعنی هم سودانی ایوی هیچ کشه که سیاسی و آبوری لانی کم لم یک دو سالی دا هاتو لنوان هرمی کردستان و با عراق بگشتی نبه من براسی اگر او کشانه اگر درست بکره للایان
يعني أتوان بلين هريم كردستان لأنك لهريم كردستان هي سود حكمتك تانية كواتات وانا بلين جورك لا خالها وبشه لتبراندني كيشكان لاني كم دوباره هنار ذكرنا وين نوتي هريم كردستان أتوان بلين صالك آبوري بيكيشة زامنی مچکانی هاولاتی هریم کردستان دوای تعدیل ماده 12 اکرید لقیاسای موازنه او کاتا موضوعی هناردنی نو تو او خالانه که پیوندی با دوباره دارش نو که پیوندی که تازه لنوان هریم کردستان بغا لسر اساسی مافو ارک او کاتا یعنی اتوانی بلین ساله که آبوری بیکشه که او خوی لخوی یک ل یعنی لپیلانکانی سودانی بو اوی وکو جناب وکو اشارات من پیدا که پیوندی با هم باردوغی ناوچکه هم خوی بو موضوع بو سالک که پره به هیچ کشه سیاسی و آبوری بو اوی بتوانه مثلا لانی کم بالانسی بردنوی ولایتی دوان بو خوی مسوگر که هیچ نبی پیوندی اکی باش دروس که لبینی حکومت هرمی کردستان و بغدا ایتر بویا یعنی من ابینم که یعنی باشترین چارسر اویه که پیوندی که تازه دوباره دارشنوه یک دروز به لبین هرم و بغدا لسر اساسی دستور لسر اساسی دوباره هنردر کردن نوت او که تخود جناب تزانی چو که آبوری هرم کردستان با آبوری عراق و آبوری پیالین اقتصاد ریعی یعنی تنها لسر فروشتنی نوت که رول سرکی نوت یعنی نوت که فروشت و پارکه بداخوا يعني تموت يعني پیوندی با متوهینه يعني او یک لکشکانی او آبوریانه که تنها اعتماد لسر نوتا كان كابوري عراق بهريمي كردستان شنو دور نيه لمجوره ابوريا بويا من بخالك هاو بشه بيني يعني تو عمل برجواندي هاو بشه لنيوان هريم وبغداد ك موضوع دوباره هنار دكردوي نوت ببيت خالك وفاكتر كي بودروس كردني بيوندي كي باش لروسيا سي ولا نيوان بغداد وهريمي كردستان كدواي ك يعني كاريغري باش ابي لدا هاتوا لا دارش نوای او یاسانای کاتوانی پیوندی کی راستقینه دروست کله سره اساس دستور بونه مر قانونی نو تو غاز لداهاتو که استا اراده کی باشه که او یاسانای ک کیشان ه له نو پارلمان بونه مون موضوعی قانونی احوال شخصی قانونی او پیوندی به ملک کانی یاساکانی مجلس کار ثوری منحل او هروها او قانونی عفو ک پیوندی به سنه کان و ه یتر محمود مشدانی بو کساتیه ک اتوانه رول ببینه لته فراندنی ام یاساب و دور شنا بینم او پیوندی برهندی آبوری هوا لداهاتو اگر اراده هبه للای همو لایک قانونی نو تو غازش تی پر رهنه که ام قانون اتوانه بناغه که دروس کردینی علاقه که پیوندیه که آبوری پتو لنوان هرم کردستان و بغا لسر اساسی ما فو ارگ نک اوی پیشو کبینی مرکز ضررمند اولاتی هرم کردستان که واتا یعنی بتایبتی خلچی هرم کردستان یعنی من باسه کم که احمد یعنی هیوایی که زوریان حلچنی و بتایبتی لسرم سردانه و اوان لر رو آبوری که هچکو تماشای هم سردانه اکن چکا اوان سیری گیرفانی خویان اکن یعنی مانگانه جاری وای مانگه گاتا پنجار روش انجا اوان گیرفانی هم پر رویتا و بویا هیوایی که زوریان لسر حلچنی و خلچی هرمی کردوسان اتوانی بلین یعنی امو که دعا پرسیار یعنی برای جناب دو کچاو دیریکی سیاسی هیوا حلچنین لسر سردانه که محمد شیع سودانی با چاره سر کردنی با تایبت یعنی موچه فرمانبران هرمی کردوسان هیوا بخشه؟ بله تا راده که زور هیوا بخشه هیوا داریشم یعنی پیش بینه که من راز دارچه من محمد شیع سودانی لقوناغکان دو سالی رابردو زور جار وکو جناب چی اشارت پیدا لوقتی کوس هبو حتی بوناردنی مچکه او مبلغه که انی را بو مچه هرمی کردستان خوی زور جار لسر مسئولیتی خوی یعنی لسر بکارینان صلاحیتی خوی مچه ناردو لحالت که هرمی کردستان لوقتی توزه کمو کرتی هبه لناردنی مستحقاتی خوی بو بغدا بلاملام حالتی استا که بو اگر کردستانش ارککانی خوی جیب جیب که من برای من اوکاتا بونی سودانی لسروکاتی سلطه تنفیزی لبغا وکو سروکی انجمنی وزیران عراق رولی زور یارمتی در ابه یعنی اول حالتی ایما توزه کمکورتیش من هبو رولی یارمتی در ابه اگر ایما ارککان جیب جیب کین و نو تکش دوباره یعنی هنردب کین و ابینم ام کاتا یعنی هم ارکو پیوندی اک دروسه به لسر اساسی مافو ارک هم رولی محمد شیع سودانی ایجابی ابه بو یعنی بو حل کردینی ام کشانه کل رابردو هبو زور سپاس بو مامسا احمد ارشی چاودری سیاسی که با سپاس و لرگه سکایب لآکری لگل من بوی لبرنامه پانوراما زور سپاس تکم بالا بینرانی برس الخیم شوی پانوراما تن پیشکش کرای ورساخ و تن دروز باش بود خواتن لگل